بەڕێزانی مرۆڤە تەمام ئەم ئینجانەیە بگۆڕم. ئەمە یەکێکە لە گەڵاکانی کە لە ئینجان لە ڤیدیۆکانی شابینی وتانە، یەکێکە لەو گەڵانەیە کە لە ڤیدیۆکانە بینی وتانە. ئینجا ئەم شیشەم بۆ دانا، بەڵام زۆر بە تۆزێ بە قوت دامکوتی ئینجانەکە لە خوارەوە شکاوە. ئێستا بێ بگۆڕێ، هەر ڕەشە باشە ئیمڕۆ ماکەین لەگەڵ مینەیان جا خوارەکەی هەمووی شکاوە. لە عینەن کاتی شانجانەکە بچووکە، پێویستە کات و زێبی خەمەنجانەیەکی گەورەترەوە لە برۆم ڕۆچووم ئەمن بۆ کڕی، ئەم نەوەم کڕی تۆزێ گەورەترە و قوڵتر ەکە گەر ببین مقارنەی کەن بەیەکەوە. ئەمە یارمەتیە گەڵاکە باشتر گەورەش بێت. لە هەمان کاتیش ئەم گڵە ئەکڕم من پارەوینگ مکس، هەموو شتێکی تایە خواردنیشی تایە بۆ گەڵاو گۆڵ، بەڵام لە عینەن کاتیشە ئەمەشم داناوە مە تۆزێ لە قاوە ماوەتەوە و لەگەڵ مۆزی تێکڵی مۆزەکەشم بۆت کە دوێی خەمە بنەکەیەوە وەکو سەمادێک باشە بۆی و ئاویش لەگەڵ بەردیشم داناوە بۆ بنی ئینجانەکە دایانێم. ئینجا لەگەڵ مانا بن مینەش یارمەتیمە ئمڕۆ دەست کێشەکانیشی زۆر زلە بۆی. باش ئەزام دەسە بچووکە، بەڵام وەرە مایکەنە and it goes here. بەڕێزان ئاوا ئینجانەکەم گۆڕی، ئەمە شکاوە وەکوی بینن ئەیش خەتای خۆم بوو، بەڵام باشتر کە گۆڕیمە چونکە ئێستا مەجای گەورە بوون تیا زیاترە. ئێستا مینە دنیاشمان بوو تێگەی ئاپسقی ناکە. پرسیارەکەی کە لێم کرابوو بۆچی ئینجانەی فوخاری فوخاری پێڵێن ئەمانە نەک ئینجانەی نایلۆن. من نایلۆن بەکار ناهێنمەوەی ڕاستی بێ لەبەرەوەی کەەوە شی تیاناهێڵێت. مەسەلەن بۆ نمونە، ئەگەرم ئینجانەیە کە فوخارییە لەگەڵ جیاوازی لەگەڵ ئینجانەیەکی نایلۆنا، یەکەمیان ئەمانە گرانترن لە نایلۆنەکان لەبەرەوەی کە دایمە شێ لە ناو گڵەکە ئەمێنێتەوە کە ئەوی ژیارمەتی ڕێوکایە باشتر گەورە بێت و بڵاو بێتەوە و ڕۆکەکەش گەورەتر بێ. ئینجا دایمە کە دەست لە ئینجانەی فوخاری ئەی دەرەوەی ساردا بەوا بزانە، دایمە ئەم دەرەوەی ساردا گڵەکەشی دایمە شی هەیە، بەڵام کە دەست لە ئینجانەیەکی نایلۆنەیە دایمە گڵەکەی وشکە و ئینجانەکەش گەرمە. اینجا بۆ کەسانی کە لە دەرەوە ئینجانەدا ئەنیان لە هاوینە و ئینجانەکانیشیان هەتاوی لێ ئەیە، زووتر گوڵەکەی وشکە بێتەوە وەک لە فوخارەکان. وەکە ئەشیبەی کە ژوورەوە لە زستانە بە عینەن شێوەش هەوای ژوورەوە گەرمە لەبەر کە گەرمیەکەیتەوە شێ لە ژوورەوە کەمە بێتەوە و ئەوساکەش زیاتر زووتر گوڵەکە وشکە بێتەوە. و میناش ئینجانێکی کە دروستەکە لە ئینجانە شکاوەکە. ئێستا ئەمانەم پاتۆنیانەشمان کڕیوە بیڕێنین ئەڵێ چی ها ئیترێم ڕۆ ئاوی نایەم ئەوی ڕاستی بێ، هەرچەندە گڵەکە شیارە زۆر بۆی دەستم تێوەیە، ئێمڕۆ وازی لێنم تا بەیانی ئاوی نایەم چونکە مێ ئەو ڕێگەی کە تایەتی جوان جوان تیا خۆی بچەسپێنە لە ناو گوڵەکە و بڵاو بێتەوە بۆی بە ئاو نەیپەستێنم بەیانی ئاوی ئێم. ئەمەش خەزورم کە هاو لە بۆستنیاوە چونکە
هینیان هەیە بڵین کێڵگەیان هەیە لەوێ ئەو فێری کردموتی کە هەشتێکە ڕێن یەکەم ڕۆژ ئاوی مەیە دووەم ڕۆژ ئاوی بە بۆی گڵەکەی جوان جوان بڵاو بێتەوە و ئەنجا جێ خۆی بگرێ و ئەنجا سبێنێ ئاوی بە ئەشی بە مۆژوورەوە چونکە ئەمە هی ژوورەوەیە وەکۆی بینن لەسەری شەوە گەڵای کردووە زۆر جوان گەورە بووە بەڵام هەر حەزم کرد ئەوەتان پێ بڵم جیاوازی بینی ئینجانەی فوخاری لەگەڵ ئینجانەی نایلۆنا هەتا ئەتوانن فوخارەکان بکڕن دوای ماوەیەکیش کە ئاویێن ئەمانە هەمووی سپیە بێ و ناشینە بێ هامە چی لێ هاتووە ئەتوانیت ئەو ساکە باسکتێک یا سەبەتێکی بۆ بکڕیت و بیخەیتە ناوی من ئەمانە شی دایمە لەگەڵا بۆ کڕم بۆ ئاوە زیایەکە کێتە دەرەوە و بەردیشم خستە بنەکەی و تۆ زێقاوە و ئینجان تۆ کلیمۆزیشم لەگەڵ گڵەکە تێکەڵ کرد بەڵام وەکوتم ئەگەر شکلەکەیتان بەدڵ نییە ئاوای لێت منە ئاسایی لام ئەتوانی سەبەتێکی بۆ بکڕیت و بیخەیتە ناو سەبەتەکە و دیار نابێت ئەمەش ئەو پرسیارە بوو پرسیاری دوو هەمیشیان ئای برنج لەگەڵی شاکەجا بێمەوە حەزەکەم تۆ زەباخەکەشتان پشان بەم ئای برنج بۆ چی باشە بە ڕێزێک پرسیاری کردەوە بۆ شم نارد جوابەکەی حەزەکەم ئێوەش بیزان ئای برنج مادەی پۆتاسیۆمی زۆر تایە لەگەڵ ئەو هەموو ڤیتامینانەی کە پێویستە لە ناو گڵا هەبێت ئێستا ئەم گڵانەی کە منی کڕم هەم پارچە سپیانەی کە ئیبینن ئەوە هەمووی پێینە بەڵام ئەو پێینە بۆ شەش مانگە دوای ئەوە تر ئیستیفادەی نامێنێت ئەنجا بۆیە ئاوی برنجەکە هەچ کاتێکە برنجە شوی تۆ بزانێت ئینجانەیە کە ئاوی پێویستە ئاوەکەی بخەرە ناوی و فڕێمەیە چونکە ئەو نەشەی کە تیایەتی زۆر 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 باشە بۆ گەڵاو گوڵ بۆ پێستیش زۆر باشە بەزمەی خۆرەوە ئینجا گەڵاو گوڵ چونکە تۆزێ گەڵاشمان ڕوانووە لەگەڵ گوڵشتی وایە بۆی پشانتان بم جا بەڕێزان ئێستا لە ئەریزۆنا لە ویلایەتی ئەمەی تر ئێستا مەوسمی گەڵاو گوڵ و ئەم شتانەیە تۆزێ دەمە شێرمان کڕیوە ڕوانوومە ئەمە چاوپشی لێەوە بزانم وای پێڵێن لەگەڵ پاتۆنی ئەنجامانە لێرە گەورە بن ژاڵەشم هەیە ئەمەش گەڵایەکە بە تۆی گەورە ڕوانمان ئەوەی ڕاستی بێ گوڵێکی مۆرەکە زۆر جوانە و هەموو ساڵێکیش هیچکار قەت وای لێ نەهاتەوە بەم شێوەیە گەورە بێ بەزم ساڵ زۆر زۆر زیای کردووە و هەشتا چەکەرەی و گوڵوشی نەکردووی ڕاستی بێ جارێک چاوەڕێەکەین گوڵێکی مۆری زۆر جوانەکە مەوسمیە ساڵی جارێک سەر هەڵەیات و گوڵەکەکە وشکە بێ ئەمە ژاڵەکانمە ژاڵە زۆر زۆر باشە بەڵام ئەوانەی کە نازانن ئەگەر سەگ و پشیلەتان هەیە ژاڵە زەهراویە بۆ سەگ و پشیلە لەبەرەوە محاولە بکەن نەی خۆن گەڵاکانی یا لێ نزیک نەبنەوە ئەوانەی کە ئاژەڵیان هەیە لە ماڵەوە گوڵەکەی جوانە بەڵام من ئەی بڕم لەبەرەوەی کەکە وشکە بێچێتە ناو مەسبەحەکەەوە و ئیشمان بۆ زیاکە بەڵام ئەوەیە بەرگەی ئەریزۆنا ئەگرێت و بەرگەی گەرمی ئێرە ئەگرێ بۆیە بەدڵمە هامانە گوڵەکانی ئەمەش وشک بووبوو گۆڕیم پاتۆنیام تێکرد وەکوتم ئەمەش فوخاریە ئەیبینن چەند بەجێ ئاوان و ئەو شتانە پیزە بێ بەڵام گەڵاو گوڵەکە جوان تیاڕۆ لەبەرەوە من جوێی نایەمێ توانی بۆ یاخی سپی بکەی بەڵام من جوێی نایەمێ اینجا لێرەشەوە عینە شت ئەمەشم هەیە ئەمە وابزەم چیمەنتۆیە دایمە ساردە ئەم ئینجانەیە چیانیان دروست کردو بە چیمەنتۆ وازانن نازانم چی دروستی کردۆ بەڕاستی بەس هەر هەمان بووە ئەنجا ئەم گەڵایەشم تیا ڕوانووە ئەمە زۆر بچوو بوو گەورە بۆ مەلای خۆشمان هەیە گوڵێکی زەرد و سپیەکە بەڵام ئەوەی کە من زۆر دڵم پێخۆشە ئەمەیە سەری جولانەکەم چکێرە گەرمە بە هەتاوە سووتێ چەند جارێکیش گۆڕیمانە بەس ئەم جارە بە تەمام ئەمە هەموو سەرەکەی پێدا یعنی پێ بگرمەوە ئەژڕوات زۆر زۆش گەورە ئەبێ ئێستا پەتم بۆ داناوە و بزانین سا گەورە بوو پشانتانێم اینجا ئەمەشیان دیمە لای خۆمان هەیە زۆر کەسێتی زۆر ئاسان گەورە بێت خستمە دەسەر دیوارەکە لەبەرەوەی کە بەڕاستی گەورە بوو ئیترە ئەم ئاسنانە هەڵی ناگرن ئەمەش هەر فوخاری وەکوی بینن بە هەمان شێوە ئەمەش گوڵەمۆرەکەیە کۆمەنتێکم بینی ئەڵێ گوڵەمۆرە باش نییە لە ماڵە ئەوەی کە ڕوانۆتی ئاژاوە دروستەکە لە ماڵە وڵایی نازانم ئەوەیان من ئەو شتانە بڕوان پێی نییە بەڵام چەند ساڵە هەشمانە و هیچ مشکیلەشمان لەخوا بەزیابێ نەبووە لەبەرەوە زۆر بڕوا بۆ شتانە مەکەن ڕاستی بێ چونکە
قالوا قول علاقي با اجا وشتو هيج نيه من خوب او شخصي خوب برام بوشتانه نيه امشيان نايلونا نازانم نايروينم تيايا ترسم نرويت اما مهبو ولام انجانكي امشكا ها قلاكي چون رجكي هاتو تدرو امي بيروينم تيايا بلام امي فخاريشي بوكرم نروين نيروينم تيايا توزيلي دو دلم امش مينايا روجي خويتي حزم كلمات عم بشامم امناوا كويبينن تشاك مان كدوا حاصل كم متما بيكا بتشي مان تو ما قلاي شي زور كور اللي رابو اللي را امناوي هم مو يكتبوا انجا كخلق لم درغاي واهاتن بولامان يا كاهات نجوروا چونك اما سافي كابينن اللي ريا زور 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 كما خلق كوتنا ومسبحك من شنجاري بسر ما هاتوا بتعبد بشو تبشو ليو يي تدرو تيبچي ليا دابني شيان ليرو بروي تدري اتر ام بو بو مشكله بمان قلا كما اندر هنا واسالي رابو اما هم يكن بتشي منتو اما يدوا شو امجدا انين بو قلا وقول واشتانك بديوارك هل قريتو جواني شو ام مسافي تر مكشمان قورا بزياتر انجا همشوني تنشت امش قلامة تاتا كما زور جوان قورا بولقي زوري لبوتوا وكي بينن ناشي بمجرو بزستان لبرو كزستان يرى زور زور سردن يا بلام توز جاري واهيك زور سرد بسر ما ايبا بلام تراوا ديسان عينان شد قورا بيتو لقي شم زور ياو بخلق لي اي جنجانا كيفو خارية بهم او ماوی را شباب و هیچی ام ناو نما هموی گلای بلین دارکان هموی لعرزکای به پیسان دسکین و بپاکردنی مش من تازه کرو من زور جوانه به هتاو چارجی بیتو بشو دا اگرسته ایتر او گلاو گلانه ای که نویتم روانو مانه من دا مشریکی تر او اما چاو بشیلی او ایتر بمشی ویا امش نعنابو کریم انجانی کی بشکول بوی کری تو بوی بکاری بین تو دوی فری بی فرم نیا هر انجانی کم خسته ایو روانم کسیرم کرد جو جان رواوا تر فرش همانه دایم اگر ویس من بازالات بکاری اینین اما اینشت اما اجتماع تقیمی نیا مینی تماتی روانوا ام گلایم لمکسیکا و هنه لگل خوما پرچی چی بچوک چون که همو او اوتیلانه کلی دا ابازین هموی او ناوی سوس کدو تو زولم جان بو منیش کریم بلم هنم لگه خوما پرچه گو روه و بلاویش با توا بزم چونم نوا گره تا نما گلباخ کن ما نما بریو گلباخ بس بیم بلن هاو ریان گلباخ ما نیسی ای برید آن نزانی و چوکا نای برم من هاو سرکه موشتان اکامش برگی ام ولیتی اما گره گلی چی پا میوی سپیه که ازار جوانه وش تماتی تیرا گلی کدو تماتا کمان اوش لعب کنی مینن خوان هلا و تخوار ول اینجا نکه داریم و کمان بریوا حاضر باید کوایتر چکر بکات و گلا درکا و بشک مشالله با خوشی افراخی کلی بکن امش گلای چی زور جوان بکریم چکولا بو خصم دو اینجا نو که چیلی راستی رکم لبینی مال ایم و دراسه که من از زور جوان گوره بوا لیش یا برم سا قشم کرده تو هب شقی کی تریش انجا هر گورش بو ماشالله زمان پاکر نوی اوید بلام جار تا کم را شبه تمام نوی بخوا دستی او او گلاکی تریش او گلاکی که بشانم من لسر دیواره که اشتوانید آوا برزی که توا منم دارم با دانا و بستوم توا پیایا همو جاره که گوره بید به پرچه یک تل لگیه پتی که بستم و ایسا و گوره بود دیواری دب باشی و زوشتی که جوانه توانی و جلما رو وایلی بکن امش گلاک من بو هی امرو ولامی او دو پرسرش من و جماعت و دارم مدلتان بیت ام بشش من هی اما دایما به هاوی نسوتیم در ازار گناح لای خو من پیمانه و گل موسیقا گل اکی پرتقالیه که هنگی جزوریت بوی بالا متر برده و دوستر حالیات و سوزه بیا امش لیویندر نه اما روزمیری روزمیری نازم با کردی چی پیالن بودا بونا و با چکشوشت بکاری هن بعضی خط زیتی زیتونه و
بۆنی زیتەکە زۆر خۆشەکات بۆ زەڵاتە و چێشتۆشتانە. ئیتر هەر حەزم کرد پیشانتان بم. هیوادارم ڤیدۆی ئەمڕۆتان بەدڵ بێت. ئەگەر لایک و سبسکرایبتان نەکردووە بیکەن بۆی ڤیدۆی زیاتر ببینن. تا ڤیدۆی تر بەخواتان نەسپێرم. هەر شاد بن، خواتان لەگەڵ.